لێستادا کە ئالۆزی ڕووی لە دەوری شنگال کردووە و هاوکات گۆڕانکاری خێرا لە ڕۆژەڵاتی ناوڕاستدا ڕوودەدا مامۆستایەکی زانکۆ لە گەرمیان بە پێویستی دەزانێت کە کۆنگرەی نەتەوەی ببەسترێت هاوکات کادرێکی یەکێتی نیشتیمانی کوردستانیش جەخر دەسەرەوە دەکاتەوە کە بەستنی کۆنگرەی نەتەوەیی لە بار براوە بەتەکید لەم قۆناغا هەستیارەدا کە جیهان و ناوچەکەی ناوچەی ڕۆژەڵاتی ناوەڕاست بەتایبەتی بە گۆڕانکاری و بە ململانەیەکی گەورەدا تێپەڕێ وا پێویستەکە کە هەموو هێز و لایەنەکانی کورد کۆ ببنەوە وە لە کۆنگرەیەکی نەتەوەیدا ئستراتیژیەتێکی نەتەوەی دابنێن و هەمویان کار بۆ ئستراتیژیەت بکەن کە بۆ سەربەخۆی و بۆ دروستکردنی قەبارەیەکی سیاسی بۆ کورد کۆنگرەی نەتەوەیی یەکێک بوو لەو ئەتوانم بڵێم ئامانجانەی کە کورد چاوەڕێیەکی لەو ڕێگەیەوە یەک هەڵوێستیەکی نەتەوەیی گەورە بخاتە ڕوو بۆ دنیا و لەوێەوە پەیامی خۆی بە دنیا ڕابگەێنێ میلەتی ئێمە چی دەوێت دەیەوێت چی بکە بەداخەوە مەسلێ لە بار برا ئەمە پەیوەندی دیسان بە ئەو ناوکۆکیە سیاسی و ئیقلیمیەوە هەیە کە ڕەنگی داوەتەوە لە ناو سیاسەتی هێزە سیاسی کوردیەکانی کوردستانی خۆمانە ئەم مەسلێ قسەی زۆر لەسەر کرا لەسەر مەسلی کۆنگرەی نەتەوەیی بەڵام وازحە و لایەنانەی نایانەوێت بێنە ناو کۆنگرەیە بەرژەوەندی حزبیان لە پێشە لە بەرچاو گرتووە کادرێکی حزبی زەحمەتکێشانی کوردستان باس لەوە دەکات کە وابەستەبوونی هەندێک لە هێزەکانی هەرێمی کوردستان بە هێز ئیقلیمیەکانەوە بۆ تۆ هۆکارێک بەوەی کۆنگرەی نەتەوەیی نەبەسترێت بەرپرسی پەیوەندەکانی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیۆعی کوردستانیش بە پێویستی دەزانێت لێپرسینەوە لەگەڵ ئەو کەسانەدا بکرێت کە بوونەتە بەربەست لەبەردەم بەستنی ئەو کۆنگرەیە نەتەوەی خۆی گرنگیەکی زۆر زۆری هەیە وەکو کورد کە مەرجعیەکە بۆ هەموو کوردی هەر چوار پارچەی کوردستان نەبەستنەکەیشی دیارە هۆکارەکەی ئەوەیە بەداخەوە هەندێک لە هێزە سیاسیەکانمان وابەستەی هێزە هەریەمایەتی و جیهانیەکانن پێویستی شیعانی هەنگاو بۆ ئەوە بنرێت ئەو جیاوازیانە کە هەیە لە نێوان بەتایبەتی هێزە سەرەکیەکان بۆ نمونۆک و پارتی پەکەکە یەکێتی پارتی یان گۆڕان پارتی ئەمانە وەلاوە بنرێت و دەرفەتی زیاتر بڕەخسێنێت بۆ ئەو کۆنگرەیە بەداخەوە لە 89 بەری کورسایی دروست بوو ئیستش بەستنی کۆنگرەی نەتەوەیی کورد بەڕاستی شتێکی زۆر گرانبەهەیە دەبێت ئێمە لە بەستنی کات ببەستین بۆ ئەوەی کە گەلەکەمان بەوپەڕێکەوە مافی خۆی دیاری بکات لە کۆنگرەی نەتەوەیی کورد بڕا زۆر پێویستە دەبێ بکرێت بەداخەوە نازانم لە کێ پرسیار کەم بۆ کێ بڵێم کێ دوای خستە هۆکارەکەی چ ماقوڵە نەتەوەی کورد خۆی هۆکارت بۆ ئەمڕۆ کۆنگرەی نەتەوەیی کورد نابەسرێت دەبێ دەستەڵدارانی هەرێمی کوردستان محاسبە بکرێت و هەموو چوارتەپای کورد محاسبە بکرێت بۆ ناکرێت ئەسبابەکانی چێ من دەڵێم ئەسبابەکانی کورد خۆی بۆ خۆی و بۆیە تا ئیسیش گەلەکەمان لەجێ نەهامەتیدا دەناڵێمێت چاودێران وای بۆ دەچن کە بەستنی کۆنگرەی نەتەوەیی لەم قۆناغەدا کە ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش ڕووی لە لاوازی کردووە و هاوکات جیهان بە گۆڕانکاری خێرادا تێدەپەڕێ و ئالۆزی ڕووی لە شنگال کردووە لە هەموو کاتێکی تر پێویسترە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان